لە ڕۆژی یەکی ئایار جەژنی جیهانی کرێکاران دایبمەندی کرێکارانی حزبی شیووعی کوردستان لە گەرمیان گردبوونەوەیەکی ئەنجامدا لە نێوەندی نەخۆشخانەی گشتی شارۆچکەی کەلاری ناوەندی ئیدارەی گەرمیان هاوکات یادداشتێکیان ئاراستەی نووسینگەی سلێمانی پارلەمانی کوردستان کرد پەلە بکرێت لە دانانی نووسینگەی گەرمیان دەستەبەری کۆمەڵایەتی چونکە بەڕاستی مافێکی ڕەوای کرێکارانی گەرمیانە دەبێت ئەو مافەیان پێ بدرێت چونکە کرێکارێک لە گەرمیانەوە بۆ جێبەجێکردنی مامەڵەیەک کە ڕۆژانەی کرێی کاری 15,000 دینار بێت چۆن بەم بارودۆخەوە دەتوانێت بچێتە سلێمانی بۆ ڕایکردنی مامەڵەیەک کە ئەمە ژوای کردووە کرێکاران بە هیچ شێوەیەک نەتوانن خۆیان نزیک بکەنەوە لە دەستەبەری کۆمەڵایەتی و تێچوونەکەی زۆر ئەکەوێت لەسەریان هاوڕێی ئەبوو کاروان سەرۆکی لیستی ئازادی لە پەرلەمانی کوردستان بەڵێنیدا کە یادداشتی دایبمەندی کرێکارانی حزبی شیووعی کوردستان بگێنێ بە جێگەی مەبەست و لە پەرلەمانی کوردستانیش کاری جددی بۆ جێبەجێکردنی داوای کرێکاران بکا هاوکات کرێکاران نیگەرانی خۆیان دەربڕی کە لە ڕۆژی جەژنی جیهانی کرێکاراندا کاریان پێدەکرێت ئێمەش لای خۆمانەوە بە جددیەوە ئەڕواینە ئەم یادداشتنامە و ئەیگەێنینە سەرجەم شوێنە پەیوەندی دارەکان پەرلەمان نووسینگەکان حکوومەت وزارەت و بە دواداچوونی جددی بووەکەین هەرو وەک چۆن لە پێشدا کارمان بۆ ئەو کردووە و لەسەر ڕۆشنایی ئەو مەبدەی کە بوومانە کە ئەبێ ئەو لەوێت بدەینە داکۆکی کردن لە مافی کرێکاران وڵا ڕوازمان باش شوێنە هاتین بۆیرانە بۆ کرێکاری ئیمڕۆ عوتڵەمانە گەری کرێکار ئیمڕۆ ئیشە هەر نەکە ئەوە تا ئێمە هەوە تا گشتمان لە شەشوە لێرە داوامەکەین هۆکە ئەوەیە کە حەقیان خوراوات یگەی کە ئەکەسی دەرەکرێت لێرە ئەوە نییەکی داکۆکییان لەگە پشگیری گیان لێ بکە کە هەغی نەخورێت کە زمانەکرێت هەمومان یە زمانە لێ بێ کە وەختە دەرەگەن زمانەکەیان دیار نییە کەچن بە شوێنی داکۆکی خۆیان کەس نیە حسابێکیان بۆ بکە حەقییان خوراوە بەڕاستی کەس پێویستەگا کەسە لە داکۆکییان لێ بکە و حەقەکەیان بگەڕێنێتەوە ساڵانە یەکەمین ڕۆژی مانگی پێنج بە ڕۆژی جیهانی کرێکاران لە جیاندا دیاری کراوە لە هەرمی کوردستان بە هۆکاری قەیرانی دارایەوە ساڵ بە ساڵ دۆخی ژیانی کرێکاران خراپتر دەبێت بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان